آوا ما خلکا کوبانه ما کوبانه. لا هولێرە بوو سەرچاوان سپاس چاوت خۆش بێ ئەمان دلۆ ئەمان دلۆ ji derdê yarê dil bê kulo aman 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 dilo ji derdê yarê dil bê kulo canê eşqê avê dilo dilo kezeb tev bûn kulo eğer bu kulaz bûn bilbilo aman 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 dilo aman aman شەیڕێ بەڵام زۆر بچووکی کردوتەوە Karakter dengi olsaydı. خاصة دنيا خۆشی ئەڵێت خۆشی ئەڵێت وەرە بە باوەشی بکەین Hadi. پێویست ناکاتەوە بێ دڵخۆش بێ بێ دڵخۆش بێ ئۆی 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 ئێمە زۆر دڵخۆش بووین کە تۆ لە ڕۆژاوە هاتیتە ئێرە ئەبێت تۆ دڵخۆش بی زۆر دڵخۆش بی Dilmacan. دما خواهج ئارام بەرەوە Hatırlatı bernameye me kaç Türk'ü. Ez ben beli.